لە بەیانی چۆ دەرە سەعات 12 کەوتێتە. نا بەخۆ بەلەمەکەش دیار نییە. بەس دەبایە هەموو دەمێ ئامادە باشی هەبایە لەسەر لەسەر بەحرێ نەدەبوو ئەوا بایە ئیهمالی بایە ئەدی کو ئەو دوو کەسانە چوون بۆ ڕاوە ماسی پاش ئەوە دیار نەماون. خەڵکی تیتۆکان شاری ڕانیە خەڵکی تیتۆکان و تیمەکانی ئێمە ڕاستەوخۆ دوای ئەوەی کە ئاگدار کراینەوە ڕاستەوخۆ چوون بۆ شوێنی ڕووداوەکە دوای گەڕانێکی زۆر هەتاوەکو ئێستاش کە کاژمێر شەش و نیوە گەڕاین بەڵام هیچ سۆراغێکیان دیار نییە و بەیانیش بەردەوام ئەبین بەهۆی تاریکیەوە بەهۆی ناتوانین بگەڕین بەڵام بەیانی بەردەوامی لەگەڕان.